بۆیە پێغەمبەر فەرموویەتی صلی اللە علیە وسلم، حەدیثەکە لە صحیح ئیمام بوخاریە، ئەفەرمێ لەیەکونن من ئومەتی ئەقوام یستحلون الحرە والحریر والخمر والمعازف. فەرمێ لە ئومەتەکەی من کۆمەڵێک دێن کە چی حەڵاڵەکەن؟ حر حەڵاڵەکەن، کە ئەویش بریتیە لە زینا، واتە پێشتر خۆی حرامە، ئەمان چی لەکەن؟ ئەمان حرامیەکەن. و هەروەها پێغەمبەر صلی الله علیه وسلم باسی ئەم خەڵکانەی کردووە کە هەموو هیوا و ئاواتیان لەوەیە یعنی سەرفیەکەن. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیثەکەی نەواسی کوڕی سەمعانە ئەفەرمێ لە ڕۆژی قیامەتا لە سەرەتای یعنی ئەو کاتەی کە خەڵکی خراپ ئەبن وردە وردە ویبقا شرار الناس، ئەوەی کە ئەمێنێتەوە خراپەکانی خەڵکن، خەڵکە خراپەکانن، یتهارجون فیها تهارج الحمر، وەکو چۆن گوێدرێژ شوێن یەکەکەون و بەو شێوەیە ئەکەن، ئەمانیش بەو شێوەیە زینا لەگەڵ یەکتری یەکەن. فعليهم تقوم الساعة، ئەوە لەسەر ئەوانە قیامەت دێت، خوا بمان پارێزێ. ئەو ئاسمانە بەسەر ئەوانە ڕوخێ، ئەو زەویە لە ژێر ئەوانە شەقە بێ و ئەکەونە ناویە و ئەکەونە ناو گەورەترین سزا و ترسناکیەوە. و حەدیثێکی ترمانەیە هەر ئەبوو هورێرەی گێڕێتەوە ڕزای خوای لێبێ، کە ئەم حەدیثە لە مسندی ئەبو یعلایە هاتووە و هەیثەمیە فەرمی ڕجالەکانی هەمووی صحیحن. پێغەمبەر فەرمی صلی الله عليه وسلم والذي نفسي بيدي لا تفنى هذه الأمة حتى يقوم الرجل إلى المرأة، سوێن بۆ خوای کە نەفسی منی بەدەستە قیامەت نایەت هەتاو کاتێک کە پیاوێک دێت زینا لەگەڵ ئافرەتێکا ئەکا، فيفترشها في الطريق، هەر لەسەر ڕێگە زینای لەگەڵەکە لەبەرچاوی ئەو خەڵکەیە، فيكون خيارهم من يقول يومئذ یا يومئذ من يقول لو واريتها وراء هذا الحائط، چاکترین خەڵک ئەوەیە کە بڵێ خۆزگە و بردە پشتی ئەو دیوارەوە. بۆیە سەیرەکەی لەو وڵاتانە زۆر طبیعی لە ناو باڕەکانە بە ئاشکرا بە بەرچاوی خەڵکەوە و لەسەر جادەکانە، کە ئێمە خەڵکمان هەبووە بۆ دەعوە چۆتە وڵاتێکی وەکو ئەمریکا، ئەڵێ خەڵکمان بینیوە لەسەر ئەو جادەیە زیناکەن، خەڵکی چەپڵەیان بۆ لێن، فیکەیان بۆ لێن، کەس نییە بڵێ خۆزگە و بردە پشتی ئەو دیوارەوە. ئەمەش هەمووی لە نیشانەکانی پێغەمبەرێتی محەممەدمانە صلی الله عليه وسلم، لە گەورەی ئەو پێغەمبەرەیە، لە گەورەی ئەو خوای گەورەیە کە بە ڕەحمەتی خۆی ئەم شتانە بۆ ئێمەی باس کردووە هەتاو کاتی مسلمان وشیار بن، ئاگاتان لێبێ ئێوە لەگەڵ ئەو خەڵکە خراپە پیس و چەپەڵە نەبن، بۆ ئەوەی کە تووشی گەورەترین سزا نەبن. خوای گەورە بمان پارێزێ.